سڵاوی کامەران حاجی عومەر و تیمی باسی ڕۆژتان لێبێت، ئەمجارە بەدواداچوون دەکەین لەسەر لێخوڕینی ماتۆڕی نایاسایی و دەست بەسەرداگرتنی. وەک دەبینن زیاتر لە 3000 ماتۆڕ لە نێو سەنتەری شاری هەولێر دەستی بەسەردا گیراوە. بەشێک لەو وانەی کە ئەم ماتۆڕە بەکاردێنن دەڵێن ئێمە کاسبکارین، بەشێکی دیکە دەڵێن ئێمە کەسابەتی پێوە دەکەین، ئەم ماتۆڕانە لە سنوورەکان بە شێوەی نایاسایی داخیلی کوردستان دەکرێت، بەڵام دواتر پۆلیسی هاتوچۆ دەستی بەسەردا دەگیرێ، لە کۆتادا خەڵکی فەقیر زەرەرمەندە. با بزانین کێشەکان بە چ شێوەیەکە؟ بۆچی پۆلیسی هاتوچۆ دەست بەسەر ئەم ماتۆڕانەدا دەگرێت؟ کاسبکاران و ئەوانەی کە ئەم ماتۆڕە لێدەخوڕن چەندە کێشەیان هەیە و هاوڵاتیان چیان پێ دەڵێن؟ ڕای هاوڵاتیان سەبارەت بەم دیاردەیە چیە؟ ئەوان چی دەڵێن؟ بۆ هەندێک جار گوێبیستی ئەوە دەبین کە لە لێخوڕینی ماتۆڕ ناڕازین؟ کاک ئیبراهیم با بزانین ژمارەی ئەو ماتۆڕانە چەندە و هۆکار چییە دەستان بەسەردا گرتووە؟ بەڵێ ژمارەی ماتۆرسکیلەکان کەوانی دەستیان بەسەردا گیرەوە لە هۆبەی دەست بەسەراگرتن بە نزیکەی 3556 ماتۆرسکیلە ئۆتۆمبیل ئەو ماتۆرسکیلانە دەستی بەسەردا گیراوە هۆکارەکانی جۆراوجۆرن هەیە ماتۆرسکیل ئەوە کە تۆمار نەکراوە واتە ساڵنامەیان نییە یاخود ئەوانە هەیە ساڵنامەیان هەیە مۆڵەتیان نییە مۆڵەت تایبەت بە ماتۆرسکیلەکە یاخود ئەوانە کە مەرجەکانی سەلامەتیان نەبەستاوە بۆیە هۆکارەکانی ئەوانە مەرجەکانی سەلامەتی چی؟ بۆ نمونە کلاوی سەر ئەوانە دەیپارێزی لە هەر ڕووداوێکی هاتچۆ یاخود مەچەک و ئەژنۆیەکان سەلامەتی چۆکەکان ئەوانە مەرجەکانی سەلامەتی. ئەوەی تێدا بووە خەڵکێکی بێزار کردبێت دەنگی گەورە بێ بەڵێ بە تاکید زۆری ماتۆرسکیلە کە لایەن هاوڵاتیانەوە ئاگادار دەکرێنەوە زۆربەی ماتۆرسکیلەکان دەنگی بێزارکەری تێدایە بە ئەنقەست سکاڵای هاوڵاتیان هەبووە؟ زۆری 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 سکاڵای هاوڵاتیان کە لۆمان دێ ڕۆژانە کە ماتۆرسکیل بێزاریان دەکەن لە گڵۆپی سۆر ڕاناوەستن ئەوانە هەموو ئیجرائاتیان لەگەڵ دەکەین. باشە کاک ئیبراهیم ئێستا خەڵکێک جێ لە ئێمە بێ یانی زیاتر ئەوەی کە ئەمە بزانین یان بەدواداچوونمان بۆ کردبی خەڵکی فەقیر ماتۆرسکیل بەکاردێت یانی خەڵکی سادە و فەقیرن ئەو هەموو ماتۆڕە دەستی بەسەردا گیراوە یانی تۆ دەڵێی ساڵنامەیان نەبووە نازانم چەند کۆمەڵێ باشە بۆ سەرەتا داخیل دەکرێت؟ بەڵێ ئەوەی بە سەرەتا داخل بیتن هیچ کێشەکی نیە کاک کامران ئەوەی سەرەتا داخل بووە لە گومرگەکان بە فەرمی بە فەرمی داخل ببی هیچ مشکلێکی نیە ئەمە لە هاتچۆی هەولێر بۆیان تۆمار دەکەین هیچ کێشی نیە بەڵام ئەوانەی کە دەستی بەسەردا گیرا وەکو گوتم ئەو ماتۆرسکیلانە بێ تابلۆن ئەولیاتیان هیچ نییە چۆن دێتە کوردستان؟ ئەوەی کە دێتە کوردستان بەڕاستی هەمووی بە شێوازی قاچاخ دێتن قاچاخ لە بەڵێ ئەرێ یانی دیسان هاتینەوە سەر کێشەی قاچاخ بەڕاستی هەمووی قاچاغە هیچی بە ڕەسمی لە گومرگەکانی هەرێمی کوردستان داخل نەبوو ئەو باشە لە چێوە دێت زۆربەی یانی لە چێوە دێ ئێستا یانی بە قاچاخ لە چ کۆڵبەرەکان خۆ ناتوانن بێن. جێمان لێ دەبی ئەوانەی کە لە گومرگەکانی ئوم قەسر و بەندەر ئوم قەسرەوانە بە یانی لە عێراقەوە بەڵێ بەڵێ لە هەمووی لە خوار و ناوەڕاست ئەوانە داخلی هەرێمی باش دەرفەتی ئەوە نییە ئەو ماتۆڕانە جارێکی دیکە خاوەنەکەی وەرگرێتەوە دەڵێ کاکە پارەم پێداوە. لە حالەتێک دەیاندەینەوە کاک کامران ئەوانەی کە ماتۆرسکیلەکان ساڵنامەیان هەبی واتە ڕەقەمە ماتۆڕەکە تۆمار کرابی ئا سەرەتای هەبی تۆمار کرابی لە هاتچۆی هەولێر یاخود هاتچۆی هەموو گشت کوردستان و هەروەها مۆڵەتی تایبەت بە ماتۆرسکیلی هەبی و هەروەها مەرجەکانی سەلامەتی لەگەڵ خۆی بینی ئێمە و ماتۆرسکیلێ دەدەینەوە خاوەنەکەی بە شێوازی یاسایی. سەبارەت بە لێخوڕینی ماتۆرسکیل یانی ڕات چۆنە پێت وایە سەردەمیانەیە یان ئێمە بە شێوە سەردەمیانەیە دەنگە خۆشەکانی بێزار بوو یان تەبان دەنگەکی زازە ئیزاجە تۆ زۆریش زازە ئەو دەنگە خەڵکی بێزار دەکات چەند جار لێرە کوانە مەڕاز فرێن لەگەر هەرستەوە سەر پێیە حەرەکە دەکە هەر بە یەک تای دەڕوا بە یەک تای ئایا ئەوە ناوەندی شار دەبی ئەو شتەی لێ ڕوودا؟ یانی هەم سەلامەتی خۆی هەم دەوروبەریشی دەخاتە مەترسی. زۆر خەتەرە جار هەبوو ئالێرە هەراتیمە لەبەر ماتۆڕ. تۆ لەگەڵ ئەوەی ماتۆڕسکیل بمینێ یانیش ئیجرائاتیان لەگەڵ. قەندێکە هەموو شتێک لە قانونی خۆی بچتە دەرێ خۆش نیە. بێزار هەر ئەوها بێزار داواتان کردی ئەو شوێنە بگوازرێتەوە؟ کورە سەت جار داوامان کردیە ناگۆزنەوە. باشە پێت وایە ماتۆر بەس لێرە بێزارکەرە یان لە ماڵەوە و لە کۆڵان و لە جادە و لە هەموو دەنگیان؟ جێیەکی ماتۆر ئیزعاجە ئەکبەران بە وسولی خۆی ئەگەر هەبێ قەیناکە بەس ئێستا دەبینی سەوتیان دەری نایە ئەو گزۆزەیان دەری نایە سەوتی دەکاتەوە بەڵام فوو ئێستا دەڕوا. ئەمە بە پێی ئاگاداریمە لە بەڕێوبەراتیا چوێ هەولێر 3500 ماتۆر دەستی بەسەردا گیرا. ئیخر ئەوە قەی ناکە 3500 ماتۆر دەستی بەسەر داگیرە بەن لەوانەیە 6000 دێتن. یانی ڕێگا هەر دەدەن بێ. تەبعەن دیارە غەڵەتە. لە چێ دەردێتن ئێ دەوەرە فەرموو ئێستا مەخزەن هەیە لێرە لێرە دروست دەکەن بە پارچە پارچە دێتن لێرە دروست دەکەن ئەو تەلۆی دوێ هەیە لێرە ئا ئا لێرە. کۆمەڵێک ماتۆڕت هەیە ئەو ماتۆڕانە چۆنن بازاڕی کووە؟ وەڵای وەتی گرتن هەیە بازاڕ نییە. گرتن هەیە بازاڕ خراپە. ئا بازاڕ خۆ زۆر خراپە ئەو گرتنە؟ ئەی تەبعەن خراپ نییە برێ مرە خراپ بی خۆی دەبی مەسەلەن دەبینی کابرا حکومەت لێ پێستەوە سەنەوی لە بۆ خەڵک دابین بکە شتە چلۆ دابین کە بەسەر سەنەوی دابین بکە تەبعەن دەبی یعنی ئێستا ئەو ماتۆڕانە سەنەوی نییە هیچی نییە بەس کارتە چێ و تەواو ئەدی چۆن کڕین و فرۆشتنی پێ دەکرێت کڕین و فرۆشتن دەبێت تەبیعیە زۆر تەبیعیە تۆ لەگەڵ ئەوە دای ڕێک بخرێتەوە یانی چ بکرێ ئێستا بەڕای تۆ؟ بەڕای من حکومەت بەنسبەت بە خۆی خەرج شتەکی لە بۆ خەڵکێ دابین بکا. یانی ئەوەی هەیە ساڵنامەی بداتێ سەنەوی بداتێ؟ سەنەوی بداتێ کارتی وەکی سەیارە عەین بەنەفێسی هەبی و تەواو. پۆلیسی هاتوچۆ دەڵێ دەڵێ زۆربەی ئەوانەی ماتۆڕ لێ دەخڕن و دەکڕن و دەفرۆشن پابەندی یاسا نابن. پابەندی یاسا هەر کەسێک برێن کابراکە بێت و برێن عەکس داژواتن ڕۆسایی دەڕایە ماتۆڕەکەی سەوتی گەورەیە ئەوم لەگە حکوومەتی دامە خەرچی بێزار دەکات خەرکەکەی سوکەری هەیە خەرکەکەی نەخۆشە خەرکەکەی قەردارە خەرکەکەی ینی برێ معاناتی خەرچی خلاص نابێت یانی بەڕای تۆ دەست بەسەر داگرتنی ماتۆر سکیل گوناحە یانی شتەکی ناقا ناوەڵا کابرا زا کرێکار هەیە داژوە کاک کابرا نیت سیارەی باژوە. لەگەڵ ئەوە ناو ماتۆڕانە دەستی بەسەردا بگیرێ پۆلیس هاتچۆ دەڵێ کاکە ئەوانە ناقانونینە یانی هەمووی بە قاچاخ هاتیە. نەخێر نەخێر هەمووی بەو لایە دادێتن لۆ بە قاچاخ دێتن. بەو لایە کێن دەرێ مەقسەد؟ وەڵا هەموو بە ڕێ ئەوە ڕێ ڕسمی دێتن هەمووی گومرگی دەدرێ. بە گومرگ دەدرێ. بەرێ بەرێ بە گومرگ. یانی ماتۆڕ بەبێ گومرگ نایەت. نەخێر کابرا ئەم چ لێ ڕا ماتۆڕش بکرێ بەوەی بە قاچاخ بێتەوە لە شاخان شتی وا لە گۆڕێ نیە. باشە بۆ ئێوە یانی ماتۆڕەکانی ئێوە دەستی بەسەردا دەگیرێ؟ وەڵاهی وە لە خۆیان دەزانن. ئەمە یانی تۆ پێت چەند وایە سارە غەدرە لە گۆتی ئێوە عەرز دەکرێت؟ بەرێ پێت ئەرێ وەڵا ڕەقەمیان ڕاگرتێ با ڕەقەم کە کاکە بە دوو ئیجازەش دەکەوین ئیجازەش دەردەینەوە خەرکە ئیجازەش چونێ دەرێ ئیجازە جار ڕاوەستایە. باشە زۆر کەس ماتۆڕ داژوە مۆڵەتیشی نییە بە یەک پایە دەڕوا ئەوە ڕاستە؟ وەڵاهی ئەوەم پێ جوان نییە وەڵاهی برای خۆم ئەگەر شتێکی وای کرد با وەڵاهی بیگرم ماتۆڕەکەی لێ بستیندرم دەست خۆشی لێ دەکەم باش وەنیە بەس کابرا گلۆ کاسبی دیاشوە وەڵاهی پێم گوناهە حکومەت کاری وا نەکاتن بەڕاستی پێ بێم دەبی شتێکی وا بکاتن بێ دەست خۆشی لێ دەکەن ئینسانی عاشە حازری کەسێک سەیارەی پێ ناکڕێت. نا وەڵای. کامێڕەش ڕقابە بیانە سەر ماتۆری مەسەن ڕقابە بیانە سەر هاتووە زۆرە پۆلیس زۆرە ونیە ڕقابە بیانە سەر ئەو کابرایە کە تاقە شەخص مخالفەی دەکات گوناح نییە ئەم تخوا بە ئەیوی بستێم ئەم چ گوناحم هەیە ئەم یەک لە عالەمێ من کەسێکم کە هەموو خەرک لێرە دەمناستن لە ماتۆری لە 40 50 زیاتر ناژۆم ئەو سێ تایە بی دوو تایە بی ئێوە یانی ئەم چ گوناحم هەیە با ئەی یانی کابرایە خەڵکی هەرزەکار هەیە بەرێ بەرێ ئەوانەی باشەکەشی پێش برن دەکەنەوە سودایە با باشە بیگرن باشەکەشی بزر خۆشی بگیرێ لە خۆشی بگیرێ نەک بەس ماتۆر. چەند ساڵە تۆ لێرە کاسبی؟ وەڵای تر نزیکەی دوو ساڵە. دوو ساڵە. بازاڕ چۆنە ئێستا؟ بەخوای تەقریبەن دوو هەفتەیە هەر هیچ نماوە. لۆ؟ لەگەڵ ئەو ماتۆڕ گرتنە. باشە ئەم ماتۆڕانە زۆر جار دەگوترێت کێشە دروست دەکات پێت وایە کێشە نەوانە؟ وەڵای ماتۆڕ نەمزانێ کێشە بی ماتۆڕ کێشە ئەوەیە کە پارە پارەی فەقیر دەگەڕێنتەوە. فەقیر یانی نیتی ئەوڕۆ سارە بکڕیت ناچارە ماتۆڕە کرد بە 200 300 هەزار هاتوویش یانی پێ بکە. مەبەست ئەوەیە زۆربەی ئەو کەسانەی کە ماتۆڕ بەکاردێنن خەڵکی فەقیرن. هەر خەڵکی فەقیرە. ئەوەی ئەوەی خراپە دەکەی ئێمەش پێمان خۆشە نایبەن. تۆ لەگەڵ ئەوە نی یانی ماتۆڕەکان دەستی بەسەردا. نا وەڵا ئێمە لەگەڵ ئەوە نینە. باشە داواکاریت چییە تۆ بەڕێکی داواکاریت چییە؟ بەڕای من گزۆز گەورە نێلی بێ ڕەقەمیش بکرێ ماتۆری 150 هەزار ماتۆری دانا و پار و 400 هەزار ماقول نییە ماتۆری بە وەرەقەشی بکرێ 400 هەزار ڕەقەم بکرێ شتی وا نابی هەر 150 هەزار مەمنونی کردن و فرۆشتن کەتنی پێ ناکرێ بەخۆم لە ترافلایت نایە ڕاستنەوە بە ماتۆری. ماتۆر کێشەی زۆری هەیە. زۆری هەیە. زۆری هەیە مخالفاتی زۆرە یەکەم جار ئەوەلیاتی نییە ئەو ماتۆرە. نا ڕەقەم نا سەنەوی نا ئەوە هیچ مەنەفێسە ئەوە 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 هیچ پۆلیسی هیچ هاتوچۆ قسە دەکات بەس ئەوە بەس لەبەر بەس من دەمەوێت تاکید بەلێ لەوە کەمەوە quality ماتۆڕەکە بەلێ. یانی ئەگەر ماتۆڕێک لە سەد بڕوا ئیستا بکە دەتوانێ بوەستێ نا. سەلا ناتوانێ ناتوانی ناتوانێ. ئەو ماتۆر گەجی خۆی شێستە بەڵێ. چەند جار دێتە ئێرە هەزار حادیسە تێدایە. یانی ئەو ماتۆڕانەی دێتە کوردستان کوالیتیان نزمە. هەیە 280 دەڕوا. زۆرینە دەڵێی. هەیە 280 زۆرینە زۆرینە. زۆرینە 280. باشە تۆ پێم بڵێ ئەگەر کوڕێکت هەرزەکار بێت تەمەنی 12 13 14 15 16 داوای ماتۆر بکە بۆی دەکڕی؟ ناتوانم. بۆی ناکڕی؟ ناکڕم. بۆ؟ ناکڕم. کەوایە ماتۆڕەکە سەلامەت نییە. ئەوە دەزانی چێ کێشەی زۆرە ئەو ماتۆڕە. کێشەی زۆرە. مخالەفاتی زۆرە. زۆرە. ئەمن دەزانی چەند ساڵەوە خەریکی ئەو ماتۆڕە؟ ئەوە تەقریبان 35 ساڵ ئوستای ماتۆر بوو. 35 ساڵ. ئەری وەڵا. تۆ وەستای وا نییە؟ بەرێ. ڕۆژانە ڕووداوی هاتوچۆ دەبی بە ماتۆڕ؟ هەیە. دێتە لا دەڵێ کەسێک گیانی لەدەستدا کەسێک ئەوەی بریندار نییە بەس بریندار بوون هەیە. بریندار بوون زۆربەی حالەتەکان چییە خەتای سایەقە یان ماتۆڕە؟ بەخوا دەگەڕێتەوە سەر سایەقی. ئەخ سایەقی سەیارە یان ماتۆڕ؟ لا سایەق سەیارە. سایەق سەیارەکان غەدر لە ماتۆڕ دەکەن؟ بەرێ. غەدریان لە یەک لێ فلکەی ڕاناوەستن. ڕاناگرن. لە یەک فلکەی حساب لە ماتۆڕی ناکەن. ئەو کێشە هەیە. بەرێ. زۆربەی ڕووداوەکان چییە؟ یانی دەبینی چیان تێک دەچێت ماتۆڕەکان؟ ماتۆڕەکە چیە فیتمە مەکە تایەیە هەرەوەیە. باشە زۆریان دەڵێن شۆفێرەکان سەلامەتی یانی لە مەسەلەی خودەی سەر و چوزانم جلێکی باش. برای من ئەگەڵ ماتۆڕە ڕەقەم بکرێتن ئەنە وچ سەیارە دەتانی ئیجرائاتی یاسایی لەگەڵ بکەیت بەس کە ڕەقەم نەبوو دە کەسە بە کەیف خۆی داژێ. یانی ئێستا کەس بە کەس نییە. کەس بە کەس نییە. باشە خەڵکێک هەیە بیەوێ مۆڵەت دەربینی بەرێ. بڕی پێ نەدات یا ڕەقەم هەولێر سەتا هەشتای دەیەوێ دەرینی. سەتا هەشتای. سەتا هەشتای دەیەوێ دەرینی بەس با حکومەت لە بۆی ڕەقەم کە. بەڵام حکومەت دەڵێ ماتۆڕەکان دەبی بە قانونی داخیل ئێ بکرێن. بە قانونی با داخیل بکرێتن با ئەو لەوێن دەرێکە بە قانونی داخیل کاتن با ڕێ پێ بداتن ئەلێرە دەتانی ڕەقەم کاتن مثال لە ترافلای دەدەی دەتانی لێ ئەوەی بکەیت ئاینە نووس سیارەتانی ڕەقەم بنووسی. چەند ساڵە سایەقی؟ وەڵاهی لە مێژە لە هەشتاکانەوە سایەق. لە هەشتاکان. ئەوانەی ماتۆڕی لێ دەخوڕن، ماتۆر سکیل، لێ خوڕوونەکانیان چۆنە؟ پێت ئاسایی؟ زۆر ئیزعاجە، خاسەن بێرە ترای دەکەن، ئەرێر دەسوڕێنەوە هەر مێشکمان. ناو مێشکت چی لێ دێ؟ ناو مێشکت جێ لێیە خۆی جێ لێیە. ئەرێرە فڕێ لێ دەدا بە تەناش دەسوڕێتەوە. بێزارکەرن. زۆریش بێزارکەرن. ئەدی باشە لە ڕووی قانوونییەوە کە لە شەقام دەیانبینی لە جادەوە قانوونی دەڕۆن؟ وەڵای ماری عالەمیان وێران کردیە. بەڕاستە؟ ئارێ وەڵا. بەڵام هەندێکیان دەڵێن ئێوە خەتابارن دەڵێن سایەق. نەخێر دێتە بن تەنگەی سەیارەی بن قەمەرەی لێشی دەدا و خۆشی لێ توڕە دەکاتن. خۆشی لێ توڕە. بەرێ. کەوایە باشە ئەی قانوون بەلای کامەیانە؟ بەلای. وەڵایی برام لە کەس نەزانی ڕا دێتە خوارێ لەسە یەک تای. لەسە یەک تای. لەسە یەک تای دێتە خوارێ ناتانی خۆشی لێ نێزیک بێخیەوە. قانون ئێستا بڕۆ کاکە لێی دە دەرێ تو مخالفی. نە ئیجازە هەیە داژوە تێدەگەی لە برات لێی دەی مارکاوت نە دەبی ڕەقەمی هەیە ماتۆڕ. هیچ شتەکی نییە قانون بۆ زۆر سەیاقیە. باشە ئێستا 3000 و زیاتر لە 3500 مانتۆر دەستی بەسەردا گیرایە بۆ خۆمان تەسویرمان کرد بەڵام بەشێک لەوان دەڵێن ئەوانەی ماتۆڕەکان دەڵێ کاکە ئەمە فەقیرن خۆم و کەسێک ناتوانی سارە بکڕی و باش بووە. کاکە وە نییە برای من وە نییە ئێرکوانە بەس تەمەشاکە وە ڕێیە ئەوە وەزعە ناو بازارەوە. بەس تەمەشاکە کامیرەکەت با ڕووی تێکات بزانی وەزعەوە ئەو جێیە گەورە گرانە یەک سیارە دەتانی بڕوا. کەوایە شوێنیشیان خراپە. بەرێ شوێنە دەیبستە دەرێ لەو بازاڕی لێرە نەمینی دەیبستە دەرێ ئەجە لای چەمەتۆ فرۆشانە سەڕێی مەغموریە. پێویستە حکومەت ڕێگای چارەیەکیان بۆ دانێ مرورێک لەوێ دانێ شوێنێک ئەمە فەوزایەک زۆر هەر فەوزایە زۆر گەورە ئەلێرەکانە دروست بوو. بۆ دێتە ژۆرێ ژۆرێ هەر زۆر سەیرە. مەمنوعە دەگیرێ ئەدلۆ دێتە ژۆرێ کاکە بە چێ دادێ خۆ بە ئاسمان دانایە خۆ بە ئاسمان دانایە کاکە. بەڕێز ئەگەر کابێ ئەو سێ تانە ئیش پێ دەکەن ئیجازەیان هەبی وەکو بە قانونی بڕێک باج وەکو سایەقان ئیعتیادیە. یانی لەگەڵ ڕێکخستنەوەی نێ. ئا ئا تەبعەن ئەگەر ئەو سێ تایەکە کاسی پێ دەکا بەڵام ئەوی تکە دوو تایەکان هەلۆ کەش خۆی سوار دەبی و لێرە بە تەنها لەو سەری پێ لێدن لێرە مێشکت دەهەژێ ناو مێشک. باشی ئەوە ڕەقەمی ڕاستیە؟ ڕەقەمی ڕاستیە؟ ئێستا تو بۆ خۆت مەوڵەتت هەیە؟ باشە تۆ لەگەڵ ئەوەی ئەوانەی ڕەقەمیان نیە دەستی بەسەردا بگیرێ؟ نەخێر لەبەرئەوەی حکومەت ڕەقەمی ناکا. ڕەقەمی ناکا؟ ڕەقەمی ناکا بە هیچ شێوەیەک. برادەرت هەبوو ماتۆڕی لێ گیرابی؟ زۆر. زۆر. زۆر بەڵێ. باشە تۆ ئێستا ئەوت بە چەند کڕی ئەو ماتۆڕە گرانترە ئەوە نرخەکەی؟ گرانتر کڕیت لە نرخی بازاری زۆریش گرانتر. بە چەند یانی جیاوازیەکەی چەند بووە؟ جیاوازەکەی 200 دۆلار بوو بەس لەبەر ڕەقەمەکەی. 200 دۆلار بەس جیاوازی ڕەقەم؟ بەڵێ لەبەر ڕەقەمەکەی لەبەری ئەتوو ناگیرێ ئێستا چی ئێستا. کاساباتی پێ دەکەی؟ بەڵێ خواردنی پێ دەگوازمەوە. خواردنی پێ دەگوازیەوە. بەڵێ. باشە. هەندێک جار دەڵێن بێزارکەرن کاکە ئەوانەی ماتۆڕی داهاتوو. ئەوەی بێزارکەرە ڕاستە حەقە بگیرێ یان ئەوەی گزۆزی گەورە دەکاتەوە وەیە یان نا. بەڵێ بەس نابی بەس خەڵکی فەقیرەوە بکرێ. دەبی ئەوەی کاسبی پێ دەکا نابی بگیرێ و. باشە ڕەقەمەکەی تۆ قانونیە. قانونیە تۆ هیچ بە کێشەیەکی قانونیش نیە بەلێ. هاتوچۆ دەکەی. دەبی یەعنی بەڕاستی ئەوە نیزامی بکرێ هەمووی ڕەقەم ڕێکخستنەوەی بکرێ پێویستە. هەمووی ڕێکخستنەوەی پێویستە نەک عەشوایی ئێستا مەسەلەن مرور بۆ نایە ئەو هەموو ماتۆڕە بگرێ هەر هەمووی ناو مەیدان هەیە کەس نایە بیگرێ. باشە تۆ ئێستا پابەندی ئەو ڕێنمایەکانی هاتوچۆ یان پابەند نابی بەلێ چ هەمووی پابەندین ئێمە. پابەندی. هەمووی پابەندی ئەوەی بە ماتۆری پێیە کەسابەی دەکا هەمووی پابەندە. ئەوە مەرجی کۆمپانیاکەیە یان خۆت وا من دەبەستی؟ خۆم لێ بەستم. خۆت وا دەکەی. بەلێ. ئەمە تەقریبن لەمێژە لێرەینە لەو بازاڕەینە نزیکەی 15 سار دەبی ئەو ماتۆڕە لەمە زۆر نێزیکە خاستم بە عام زۆر ئیزعاج کەرن دووەم پێشنیاری مە لۆ حکومەتی شوێنەکیان لە دەرەوەی شاری لۆ بکەن باشە تۆ هەر لێرە پێت وایە لێخوڕینی ماتۆڕ نایاساییە لە دەرەوەش؟ لە دەرەوەش خولەک بکرێتەوە خاستم بۆ ئەو ماتۆر سکیلانە بێ خول دەبینی هەر گەنجێک تازە فێرە ماتۆر دەبی لێخوڕینەکەی نا یاساییە زۆر دەبێ قانونی بی قانونی دەبی بی مۆڵەتی هەبێ. دەبی مۆڵەتی هەبی دەبی شوێنەکە بی کە گەنجەک ماتۆری لێ دەخوڕی دەبی فێرە سیستەمەکە بی. تۆ پێت وایە ماتۆڕ هەبێ باشە یانیش دەبێ شێوازی لێخوڕینی ماتۆڕەکە خۆی چاکسازی لە بێت؟ ڕاستیدا بەڕاستی ئەگەر بێتێ ماتۆڕ هەبی باشە لە بۆ نمونە ئێستا من کرێکارەکی بەنگلادیشیم هەیە ماتۆڕی هەیە پێدەچێتە ماڵ و دێتەوە بڕوایت بێ بەس ئەوەندە زۆر بە ڕێزەوە دەیاژۆ بەڵام. باشە یاساییە یانی جلوبەرگی سەلامەتی دەبەستێ؟ نەوەڵا ئیتر نەوەڵا وەکو ئەوەی بەس ڕێگاکە نزیکە لە سێتاقان بۆ ئێرە نزیکەی بەڵام. تو لەگەڵ مانەوەی ماتۆڕی؟ لەگەر مانەوەم بەس ئەوەی بەکاری دێنێ بزانێ بە چ خرۆس و بە چ ڕێگایەک دەیها یانی دەیها لێی دەخوڕێ بەڵێ بەڵێ. مشکیلە ئەوەیە. باشە بەس تۆ لەگەڵ ئەوەی مۆڵەتیان نەبێ ڕەقەمی نەبێ ماتۆر نا مە وەڵا. پێت وانیە لە ڕووی ئەمنیەوە مەترسێکی گەورەیە؟ بە تەئکید مۆڵەتی هەبی باشە بە هەمان کاتە کڵاوی هەبی لەسەری دەستەوانە هەبی ئەوەی سەر ئەژنۆ هەبی یانی هەموو شتێکی هەبی بە شتێکت بینیوە بیبینی قێزوەن بی بێزارت بکا؟ وەڵا یەک لەوانە سەوتی. سەوتی. سەوتی ماتۆڕەکان یەکجار بێتام. کاکی برا ماندوو نەبی چاوی منی چەند ساڵە تۆ کەسابەتی ماتۆڕ و ئەو شتانە؟ شەش حەفت ساڵ دەبی شەش حەفت ساڵ چەند جۆرە ماتۆڕمان هەیە؟ وەڵا ماتۆر چار تایە و سێ تایە و دوو تایەیە ئەنواعمان هەیە. ئەنواعمان هەیە یانی نموونەکانی زۆرە. زۆرە. باشە گرانترین ماتۆڕ بە چەندە؟ وەڵاهی گرانترین ماتۆڕ ئەو مۆدێلە نوێیانە هاتیە ئەو بەتحانەیە دەوری 35 و بەرەو سەرەوە نوێیان تێدایە دەگات دەفتەر دەفتەرەک 20 وەرەقە و 30 وەرەقە. دەفتەرەک و 20 وەرەقە. ئەرێ وەڵا. باشە ئەوان ساڵنامە سەنەویان هەیە یانیش؟ نا وەڵا چونکە نیتیان. چونکە ئەمە بچین لە بۆ مەسەلەی سەنەویە و لە بۆ مەسەلەی ئەوراقی زۆر کێشەمان بۆ دروست دەکات مەسەلەن ئێستا ئەوە بێ ڕەقەمە 300 هەزارە بەڵام ئەگەر ڕەقەمی هەبیتن ئێستا بێ ڕەقەم 300 بێ ڕەق 300 ڕەقەم هەبیتن 16 15 وەرەقەی دەڕوا 15 وەرەقە ئەخە چێ دەکڕیتن گرانتر دەبی گرانتر دەبی یانی بە خەلکی فەقیر ناکڕێت ناکرێت باشە ئەوەی بە دەفتەرەک و بیستیش هەر ڕەقەمی نییە نیتیان بەس ئەوان وەستایان ئەدی باشە ئەو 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 ماتۆڕەی ئێستاوە ئەوە چێ لێی دەخوڕێ وەڵا ئەو چارتایانە زیاتر لە بۆ ناو مەزرعەی بەکاردەین باشە ئەوانەی مەزرعەیان گەورەی ڕەقەمیان دەکەن هەیە ئەوان هیچیان نییە نیتە هیچ کەوایە زۆربەی لە ما- بازارێ ئەگەر سەد ماتۆر هەبی پێنجیان ڕەقەمیان لێیە پێنجیان پێنج لە سەد تا پێنج ڕەقەمیان هەیە ئەوانش ئەوانش ئەوانی مۆ- مۆدێل نوێیە ساحبیان هەیە ئەوانی مۆدێل قەدیمی ساحبیشیان نییە. کاک فازڵ شوێن نەماوە لەبەر زۆری سەیارە. یانی هەموو دنیا ئیش لەسەر ئەوە دەکا پایسکیل، ماتۆڕسکیل زێدەتر بی بۆ ئەوەی لە ڕووی ئابوورییەوە شەقامەکان تا ڕادەیەک پشووەکیان هەبی یانی ئەو جەنجاڵیە نەمینێ بەڵام ئێوە دێن دەست لەسەر ماتۆڕ دادەگرن خەڵکێک دەڵێ کاکە ئەو هەموو سەیارە هەیە بۆ ماتۆڕ بۆ ماتۆڕ کراوەتە ئامانج هۆکارەکانی دەگیرکردنی ئەو هەموو ماتۆڕسکیلە چییە؟ کاک کامەران ئێمە بەپێی یاسا دەجوڵێینەوە بەپێی یاسا دەڵێ هەر شتێک کە بە هێز و بازووی مرۆڤ یاخود ئاژەڵ کار نەکاتن و بە بەنزین یان گاز کار بکاتن کە لەسەر شەقام دەڕواتن دەبێت تۆمار بکرێت. کە دەڵێی تۆماریش بکرێت یەک لە شروتەکانی تۆمارکردن ئەوەیە بە شێوەیەکی یاسایی هاتبێتە ناو وڵات. ئەو هەموو ئۆتۆمبێلەی کە لەسەر شەقام دەیبینی ماعەدای ئەوانەی کە پێی دەوترێتن علوج ئەویش کە دەبینین لە ساحەکە کۆمەڵێکیان دەستی بەسەردا گیراوە ئەوەی تر هەمووی تۆمار کراوە. ئەو ماتۆڕسکیلانەی کە دەیانبینی نزیک لە 3000 و کەسرە هیچ یەکیان تۆمار نەکراون. ئەوان هەموو بە شێوەی قاچاخ هاتوون. ئێمە لەگەڵ خودی ماتۆڕسکیل کێشەمان نییە. یعنی زۆر خەڵک دەڵێن ئێوە کێشەتان لەگەڵ ماتۆڕسکیل هەیە. نەخێر بەڵام ئێمە کێشەمان لەگەڵ بوونە نایاساییەکەیەتی. بوونی نایاسایی چییە؟ بەر لە هەموو شتێک دەبێت تابلۆی هەبێت. باشە باشە کاک فازل گیانەکەم ئێستا ئەوە کۆمەڵێک سەیارە بێ ڕەقەمە لە کوردستان هیچی نییە بڕیارێکی دەرکرد وەزارەتی ناوخۆ سەرەتا و ساڵنامە و شتیان پێ بدرێت باشە بۆ بۆ ئەو ماتۆڕانە ئێوە هەمان ئیجرا ناکەن؟ ئۆتۆمبێلەکان هیچ کێشەیان نەبوو کاتێک کە پشکنینی PVI-یان لە بۆ کرا ئەوەی پێویست بوو یاخود شروتی تۆمارکردنی تێدا هەبوو هیچ کێشەی نەبوو تۆمار کرا بەڵام ماتۆرسکیلەکان ئەوانە جگە لەوەی کە بە قاچاخ هاتوون منشەکانیشیان ئەو ماتۆسکیلانین کە تۆمار بکرێن هەر یەکێک لەو ماتۆسکیلانە من بە تەحەداوە دەڵێم لە خێرایی هەشتا بڕاتن برێکێک بکاتن نەک شوفێرەکەی و نەک ئەوەی دواوەی ئەوەیە تەنیشتیشی کە سەلامەت یانی سەلامەتی تێدا هیچ مەرجێکی سەلامەتی تێدا نییە ئەو ماتۆرسکیلانە ئێمە وەکو باسمان کرد کێشەمان لەگەل ماتۆرسکیل نییە خۆی زۆر جار باس دەکرێت دەڵێنەوە خەڵکی هەژارە بۆ ئێوە خۆ نابێ هەژار ئێمە ڕێگای پێ بدەین بمرێت چونکە هەر خەڵکی هەژارەکەیە دەمرێتن بەو ماتۆرسکیلانە ئێمە ڕۆژانە ڕووداوەکان دەبین ئێمە کارەساتەکان دەبینین ئەو ماتۆرسکیلەی پۆلیسی هاتوچۆ کە لە دوا تۆ تێپەڕی ئەوە کاتێک کە لە ڕێگا دەڕاتن ئەگە بە خێرایی 180 بڕوا کێشەی نییە کە برێک دەکاتن وەکو ئۆتۆمبیلێک دەوەستێت بەڵام ئەوە لە خێرایی هەشتا لە بۆ داخیل دەبیتەوایە بۆچی دێتە هەولێر پایتەخت سلێمانی دهۆک ئەوە چۆن دەڵێی ڕێگا لە دز ناگیرێ ئەوە بە قاچاخ هاتووە بە دزی هاتەوە ئێمە بەدواداچوونمان کردووە چەند ساڵێک بەر لە ئێستا دەزانین ئەوانە لە مینای بەسرا داخل دەبن و لەوێش کە داخل دەبن لە ناو حکوومەتی عراقیش نە حکوومەتی مرکزی تۆمار ناکرێن ئەوانە هەمووی بە شێوەی spare part گوایە داخل دەکەن. من لەگەڵ هەندێک کەس قسەم کردووە دەڵێ کاکە مەنەفێسم هەیە یانی هەموو شتێکی سەتایی هەیە کە پۆلیسیا چۆدا بەس دەستی بەسەر. کاک کامەران دەمەوێت زۆر جوان بەس مەسەری مەنەفێست باس کرد هاوڵاتی بابزانێت ئەوە مەنەفێست نیە ئەوەی کە خەڵک پێی دەوترێتن مەنەفێست ئەوە مەنەفێست نیە ئەوە لە دوکانەکان دروست کراوە حکومەت ئەوە قەت مەنەفێست مەجبور نییە نییە. مەجبوری ئەوە نیە کۆمەڵێک ماتۆڕسکی لەسەر وەرەقەیەک دروست بکات و بە فۆتۆشۆپ و ڕێکی بخاتن تەنانەت هەندێک غەڵەتی زۆر سەیری تێدایە یعنی بزانە رقم الشاصی لە جیاتی نووسرا رقم شوناسی واتە ئەوەی کەسێک کە چاپی کردو لەوانەیە خەڵکی ئیران بێتن رقم معرک نەک محرک یعنی یعنی لا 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 لە ڕووی زمانەوانیەشەوە السید معتەرەم نەک السید کەوایە ئەوە فێڵ لە المحترم هاوڵاتی ئەوە دەکرێت. فێڵ لە هاوڵاتی دەکرێتن ئەوەی مەنەفێستی ئەسڵیە ئەوەیە لۆگۆی حکوومەتی لە- لەسەرە بەڵێ. بە شێوەیەکی یاساییە هەموو مۆرەکانی پێوەیە لە گومرگ چۆن داخل کراوە هەموو مواسەفاتی ماتۆڕسکیلەکەی تێدا و هیچ مەنەفێستێکی نییە لە سێ پەڕە کەمتر بێتن نەک وەکو وەرەقەیەک ئاوا کە بە خەڵک دەفرۆشرێت ئێوە و لەگەر دەوترێتن لەگەر ئەو مەنەفێستە. ساڵنامە نەبوونی ساڵنامە کێشەتان هەیە نەبوونی سەلامەتی بەڵام هەندێک جاریش باس لەوە بکەین هاوڵاتیەکی زۆر هەیە کاکە دوکاندارە ماڵە پیرە منداڵە بێزار دەبێت لە ڕێخوڕینی ماتۆر دەنگێکی زۆر بێزارکەر ئێوە چی دەکەن لەگەڵ ئەم خەڵکە؟ کاک کامەران لەوانەیە زۆربەی هەرە زۆری ئەوانەی کە دەستی بەسەردا گیراوە لەبەر ئەوە بێتن کە بێزارکەر بووینە چونکە ئێمە پێشتر شەکوای هاوڵاتیانمان لە بۆ دێتن بە تایبەتی ئێستا لە قەزا و ناحیەکان هەڵمەتەکان کە دەستمان پێ کردووە زیاتر هاوڵاتیان بێزار بووینە یعنی ئەوە ڕاستە دەڵێ من بۆ کاسبیمە بەڵام لە دوای کاسبێکەشی ئێواران لە ناو مەتەکان پێ دەسوڕێتەوە گزۆزەکەی کون کردووە سەر باری ئەوەی کە هەموو شتێکی ناسایە سەر باری ئەوەی کە خۆشی مۆڵەتی ئەوە فەرموو ئەوە جێ دەدەنگەکەی بۆ ئێستا ئەوە بۆ شێوەی لێخوڕین دەکاتن ئەوە دەبێتە سەرچاوی بێزاری زۆر جار هاوڵاتی وەکو مخبرێکی سەڕی لە بۆ ئێمە کار دەکات دەرەکا کە لە فلان شوێن ماتۆرسکی زۆر کۆبوونەوە ئێمە دەستی مەفرەزە دەبین دەست بەسەر ماتۆرسکیلەکاندا دەگرین ئەگەرنا تەنانەت قەناعەت هەبی گەورەترین کێشەمان دەست بەسەرداگرتنی ماتۆرسکیلە چونکە وەکو ئۆتۆمبیل نییە ئۆتۆمبیل مەفرەزەیەکی لە بۆ دادەنێ لەسەر شەقام بە ئاسانی دەتوانی بگری بەڵام ماتۆرسکیل دەتوانێت بە ئاراستەی پێچەوانە بڕوا ڕابکە لە ناو فەرعی وا بڕۆ کە ئۆتۆمبیل پێدا ناچێتن بۆیە لە بە ئاسانی لە بەردەستماندا دەچێتن. لە نێو هەرێمی کوردستان بە هەزاران کەس وەکو ئەم کاسبکارە ڕسقیان لەسەر ماتۆڕسکیل هەیە، دەڵێن کڕین و فرۆشتن هەندێکش داهاتی ڕۆژانەیان دابین دەکەن، بەڵام وەک کاسبکاران باسی لێوە دەکەن ئەگەر. لە نێو کوردستان 100 ماتۆرسکیل هەبێت پێنج ماتۆرسکیل بە شێوەی یاسایی لە نێو هەرێمی کوردستان ساڵنامە ژمارەی ماتۆرسکیلەکە هەیە ئەوەی تر لە دەرەوەی نایاساییە هەمووان لەگەڵ ئەوەن دەبێ ڕێکخستنەوەیەکی جدی بە ماتۆرسکیل لە نێو هەرێمی کوردستان هاتوچۆی ئەوان بکرێت بە پێچەوانەوە سەرپێچیەکان زیاتر دەبێ و ڕووداوەکانی هاتوچۆش لە نێو کوردستان زیاتر دەبێت تا باسێکی دیکە و بابەتێکی دیکە بەخواتان دەسپێرم.